سڵاو هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان با شێوەیەکی ڕاستەوخۆ لە هوتێلی گراند ملینیۆم لەگەڵتانین بۆ گواستنەوەی ئەو بابەت و ڕووداوە زانستیانەی کە لە شەشەمین کۆنفرانسی نێودەوڵەتی پزیشکانی منداڵانی کوردستان و عێراق و عەرەب بەڕێوە دەچێت لە شارەکەی خۆتان و شارەکەی هەمووتان سلێمانی. ئەم کۆنفرانسە زانستیە لە ڕۆژانی سێ و چواری سێی 2022 ئەنجام دەدرێت و بە سپۆنسەری زانستی هەرسێ زانکۆکانی هەولێر، سلێمانی، دهۆک بەڕێوە دەچێت و و هەروەها سێدانە کۆمەڵەی گەورەی پەیوەندیدار بە پزیشکانی منداڵانەوە یەک لەوانە پزیشکانی منداڵانی عەرەب و پزیشکانی منداڵانی عێراق و پزیشکانی منداڵانی کوردستانی عێراق ئەم سێ کۆمەڵەیەش وەک سێ گەورەترین کۆمەڵە لە ناوچەکەدا سپۆنسەری زانستی ئەم بابەتە دەکەن. دەزگای میدیایی کوردسات بە شەرەفەوە وەک هەمیشە کە ماڵی هەمووان بووە ئەرکی سپۆنسەری میدیایی ئەم کۆنفرانسەی خستۆتە سەر شانی خۆی و هەوڵ دەدات ئەو بەڕێزانەی کە لە ناوەوە لە دەروی کوردستان هەن بیانکا بە میوان و لە ڕێگەی کۆمەڵێک بەرنامە و کۆمەڵێک بابەتی ڕاستەوخۆوە بیانخاتە خزمەتی ئێوەوە بۆ یەکی ئێمە وەک هەمیشە ماڵی هەمووتان بین و بتوانین خزمەتکاری هەمووتان بین. ئێستا یەکێک لە میوانەکانمان کە کەسێکە وانەبێژێکی نێودەوڵەتیە لە بواری دەستنیشانکردن و چارەسەرکردنی نەخۆشیەکانی دڵ لە منداڵاندا کە لە وڵاتی ئێرانەوە تەشریفی هێناوە دکتۆر کەیهان سەیدپور زەنجانی کە پرۆفیسۆری یاریدەدەرە لێرە میوانە. خۆش ئامادی دکتۆر جان. سپاس. Welcome to سولەیمانیە. بۆ سلێمانی بەخێر بێی بۆ ئەم کۆنفرانسە سوپاستان ئەکەم. من پرسیارەکان بە زمانی ئینگلیزیەکەم و جەنابی دکتۆر بە زمانی ئینگلیزی وەڵام بەیاتەوە و ئێوە هەموو شتەکانتان بە زمانی کوردی گوێ لێبێ. Doctor after very warm دکتۆر دوای بەخێرهاتنت بۆ سلەیمانی من زۆر زۆر خۆشم یەکێکی لە هەر کەسە بەناوبانگەکانی لە نەخۆشی دڵدی بە منداڵدا کە لە ڕۆژهەڵاتی نەرزەوە ئەزمونێکی زۆرترت هەیە و بوونت لەم کۆنفرانسەیە بۆ هەموو لایەک زۆر زۆر گرنگە من دەمەوێت لێرەدا پرسیارت بکەم سەبارەت بەم کۆنفرانسە و گرنگی ئەم کۆنفرانسە هاتنت بۆم شارە و لێرەدا و لێرەدا دەتانێت چ پەیامێ بگەێنن و ئامانج لەم کۆنفرانسە و و چۆن ئەم کۆنفرانسە دەبینن لە هەرێمی کوردستاندا و دەتانێت ئەو پەیامە چیە کە لە پشتیەوە بنە. زۆر زۆر سپاس دکتۆر هەڵگورد بۆ ئەم کۆنفرانسە زۆر سپاس بۆ هەموو ئەو کەسانی کە presentation یان کردە هەموو ئەو کەسانی کە زانیاریان خەسە ئەم بەڕاستی ئەمانە زۆر زۆر سوود بەخش بۆ من زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لێرەدام کە بتوانم لەگەڵ ئێوەدا کە بتوانن ئەوەی لە دەستمان بێ بیتوێکن و و بتوانین گەورەترین کۆنفرانس بکەین و هەمومان بیبینیت و ئەو شتانی کە پێویستە بیخەینە ڕووز ئەم جۆرە کۆنفرانسانە و ئەم جۆرە کۆبوونەوانە لێرەدا زۆر زۆر گرنگە و زانیاریەکان فراوانترەکە هەموو شتێک کە پێویستە ڕوون دەکرێتەوە و زۆر ڕوون دەبێ بۆ هەموو لایەکە زۆر زۆر سپاس بۆ ڕێکخەرانی ئەم کۆنفرانسە. ئێمە کاتێک کە ویستمان دەست بکەین بە سپۆنسەری ئەم کۆنفرانسە و هەوڵماندا کە بتوان پەیوەندیەکانمان باشەوە هەموو داوای لێکردن پرسیارێوان لێکردین سەبارەت بە نەخۆشیەکانی دڵ و هۆکارەکانی و ئەوە گرنگی ئەم بابەتەوە من دەمەوێت لێرەدا پرسیاری ئەوەت لێ بکەم من زۆر ئەمڕۆ و بەیانی باسی بە تایبەتی لە چ بابەتێک دەرێکە دەبێ ئەمە کۆنفرانسێکی تایبەت بە کۆنفرانسێکی فراوانە نا من باوەڕ ناکەم لێرەدا چەندین دەرز وانە هەیە دەوترێتەوە کە ئەمانەش کە باس لە پێدرەکەن کە کۆمەڵێک کۆنفران کۆمەڵی پزیشکانی منداڵانە باس لە هەموو نەخۆشیەکانی کە و چەندین ڕێکخراوی تر و چەندین شوێنی تری تێ و بابەتی سەرەکی کۆنفرانسەکە دەبن ئەگەر بە پێی سەیری سەیری نەخشە و ئەجێندای کۆنفرانسەکە بکەن دەتوانم بڵم کۆنفرانسێکی زانستیە کۆنفرانسێکە کە زۆرتر باسی میدیا باسە لایەنە تەندروستیەکانی بکە بەڵام ئێمە دەمانەوێت بە لایەنە زمانە ئاسانەکە قسە بکەین بۆی هاوڵاتیانمان لێمان تێبگەن و بتوانن بزانن بابسی چێکن و هۆکاری ئەنجامدانی ئەم کۆنفرانسانە چییە لە وڵاتەکەمان. لەگەڵ دەستپێکردنی دەتوانین بۆ ماوەی مانگێ لەگەڵ ژیان دەستپێکردنی مناڵ لە مانگی یەکەم لە مانگی دووەمە دەتوا هەندێک کێشە هەیە دێتە بەردەمیان دەتوە دەتوانی دەکرێت کێشەی دڵ بوون بەڵام کێشەکان کێشەی ئاسان و کێشەی قورس نییە و هەندێک زۆر جاریش هەیە منداڵەکە بەرە و شین بوونەوە دەڕوا کە دەکرێت ئەمە کێشەی ئۆکسجین بێ لە منداڵەکەدا و دەتواندرێ دەتوانێت چارەسەر بکرێت هەندێک لە کێشەکان زۆر ئاسانن پێویستی بە هەندێک چارەسەر هەیە یاخۆ پێویستی بە نەشتەرگەریەگەیە کە پێویستە بۆ ئەو منداڵە بکرێ کە یارمەتی ئەو منداڵە دەدا لە ژیان بێ بێ و بتوانێ لە ڕێگای ئەو کارانەوە کە بتوانێ چارەسەر بۆ ئەو نەخۆشیە بکرێ و چەند جۆرێکی جیاوازی هەش چەند جارێکی چەند جۆرێکی جیاوازی هەیە کە دەتوانێت هەر یەک لەو جۆرانە بە شێوەیە لە شێوەکان چارەسەری بۆ بکرێ دەتوان بڵم جۆرێکی تریان هەیە کە لە دەمارەکانایە ئەمەش لە مناڵی هەر زۆر زۆر بچووکە کە دەستنیشان دەکرێت لە مانگی یەکەم و مانگی دووەمە کە ئەمیش هەر بە هەمان شێوە پێویستی بە نەشتەرگەری هەیە بەکت بەڵام دەکرێت قورستر بێت و زۆر قورس دەبێت بۆ نەخۆشیەکە و ئازاری زۆر زۆر دەبێت و بۆ ئەوەی کە بتوانێت ژیانی سەیرە ئەوەی کە لە دەست بێت دەتوانی بیکەی لە ئێستادا کە باشترین شتاوە کە ژیانی ئەو مناڵە بپارێزی کە بتانی کەمتر ژیانی بکەیتە مەترسیەوە چەند چارەسەرێکی خێرا هەبێ بێکێ ئەو من دەمەوێت باس لەو بابەتە بکەم کە تۆ وەکو خۆت توانی توانی تا سەرکەوتنی تێدا بەدەست و پرۆفیسۆری تێدا هەیە هەر لە عێراق و لە هەر لە ئێران و لە وڵاتانی درجە و ئێوە تۆ هاتوویت و کۆنفرانسی کردووە لە هەولێر و لە دهۆک و لە سلێمانی و لێرەشدا دەبینی وەکو بەشێک لەم کۆنفرانسە و ژمارەیەکی زۆر لە دکتۆرەکانجە ئەمانە ئەمانە هەمووی ئامانج لێی بۆ بۆ ڕزگارکردنی ژیانی منداڵانە یاخود باس لە چۆنیەتی و بەرەو پێشچوون و کواڵێتی ئەم جۆرانە دەکرێت بەڵێ بەڵێ ئەمانە ئەمانە هەمووی نمونەن بۆ ئەوەی کە بتوانێت کە باشترین بکرێ هەندێک جار هەندێک جار شتەکان کێشەکان دەگەڕێتەوە بۆ مێشک و بۆ هەندێک کێشە بەڵام پێویست ئەوە بەڵام ئەو هەندێک لە چارەسەرەکانێ دەتوانم بڵێم چارەسەری ئاساندا و کەمتر ئاڵۆزە بەڵام هەندێک لە کێشەکانی تری هەیە کە پەیوەندی بە دڵی منداڵەوە هەیە قورسترا و پێویستی بێجگە لە نەچێ پێویستی بە نێشتەرگەری تریش هەیە ئەمەش بە پێی بە پێی هەموو جۆرەکانی و تایپەکانی نەخۆشی جیاوازیە بێ بۆ بەڵا ئەو کاتانەی کە ئەو کەسانە نەشتەریان بۆ دەگرێت نەشتەرگەریەکان زۆر قورسا و ئەوەی کە ئێمە دەمانەوێت بیبکەین کە کەم کەمترین قورسایی کە کەمتر مەترسی دەکاتە سەر ژیانی ئەو نەخۆشانە بۆ نمونە بۆ بۆ نمونە بۆ ئەو مندا ئەو منداڵانەی کە لە یەک مانگیدان دەکرێت ئەو نەشتەرگەریانە قورسە بە بەڵام دەکرێت لە دوای ترجا بۆ هەمان سەبە بۆ هەمان هۆکار ئەگەر وە زۆر دەتواندرێت بە باشتر بکرێ دەتوانێت دوای ڕۆژێک لە نەشتەرگەریەکە دوای ماوەیەک بێ دەتوانن نەخۆشەکە نەخۆش نەخۆشەکە بنێرێتەوە بۆ ماوە بتوانێت بە تەندروستیەکی باشترەوە بنێرێتەوە بۆ ماڵەوە و مەترسیەکان لەسەر بەڵێ ئەم ئەم پرسیارە خاڵ هەنگاوانەی کە تۆ باسیکە هەمووی زۆر زۆر گرنگن بۆ نەخۆشێک کە بتوانێت ژیانی چاسێ بە تایبەتی بۆ بۆ مناڵدا بۆی کە بتوانین جارێکتر ئەو مناڵانێک بگەڕێنیتەوە بۆ دایک و باوکێن بە زووترین کار ئەو مناڵانەی کە نەخۆشن بۆ ئەوەی کە بتوانێن بتوانێت زیاتر گرنگە پێ بدرێ یەکێک ترەوانە کە تۆ دەبێ نەشتەرگەری بۆ بکرێ یاخود هەندێک هۆکاری تر هەیە هەندێک چارەسەرەکانی تر باشترە یاخود نەشتەرگەری. من دەڵێم هەموو چارەسەرێک باشترە لە نەشتەرگەری، نەشتەرگەری خۆی مەترسیەکی تایبەتی خۆی هەیە، دەکرێت چارەسەر لە مێشک و هەموو ئەندامانی گیان بکە، کاتێک لەو کاتەدا کە نەشتەرگەری دەکرێت دەکرێت دەبێت دڵەکە بوەستێنیت و بیهێنیتە دەرەوە جۆرێک لە نەشتەرێکی ئاڵۆزی بۆ بکرێ. بۆیە کاتێک لێدان ئەوەستێت لە لێدان ئەوەستێ ئەمانە قور قورس دەبێ بۆیە کە لەو کاتەدا دەکرێت کێشە بۆ مێشکیش چارەسەر نەکرێ و بتواندرێ بە تایبەتی بە تایبەتی لە هەندێ نەشتەرگەری تایبەتیدا کە بۆ دڵ دەکرێت. ئەمە یەجاری یەکەمدا کە لە سلەیمانی بی بەڵێ ئەمە یەکجاری یەکەمە دەمەوێ پرسیاری ئەو دەمەوێ پرسیاری ئەوە لە بکەم کە لێرەدا پێویستی بە ئامۆژگاری پێویستی بە ئەزمون زیاترە و پێویست بە دەستی زیاتر هەیە من دەمەوێ داوا لەو دکتۆر ئاسۆ و دکتۆرەکانی تریشکەنەوە باوەڕ باوە هەیە کە سلەیمانی پێویستمان بە ئەزمموی زیاتر و کاری زیاتر هەیە. بەڵێ من لەو باوەڕەدام هەندێ ئامێر هەیە و هەندێک بابەت هەیە کە و هەندێک بابەتی پێویستی تەندروستی هەیە کە دەتواندرێ زۆر زۆر بەسوود دەبێ نەک بۆ مناڵان بەڵکو بۆ گەورانیش بۆیە بۆ ئەوەی کە بتوانێ ئەو ئامێرانەت هەبێت چارەسەری ئەو نەخۆشیانەی پێ بگرێ لە نەخۆشیەکانی دڵ و نەخۆشیەکانی تریش بۆیە ئێوە لە ئێستادا دەتوانم بڵێم هەندێک ئامێرتان پێویستان هەیە بەڵام بە پێی و ئەزمونانەی کە ئێمە کرۆم لەگەڵ بەڕێز دکتۆر ئاسۆشدا قسەمان کردووە ئەگەر دەوێت ئەزمموی زیاتر هەبێ ئەگەر پێویستیان بە زیاتر هەبێ بۆیە ئەوە کێشەیەک نابێ ئەگەر هەوڵی زیاتر و پێویست بەوە بێ کە بتوانێ زیاتر بەرەو پێ پێشەوە بڕوا و هەروەها و بتوانێت زۆر وریا بێ لە بۆ ئەو منداڵانەی کە لە دایک دەبن تازای دێنە ژیانەوە بۆیە من من باوەڕم وایە لە باوەڕی خۆمەوە وا دڵ ئەمە کاتی ئەوەیە کە بتوانێ بە تیمێ بە کارێکی زیاتر بتواندێ بەشداریکەن و بتوانێ ئەزمموی زیاتر بکەن بۆ بۆ دڵ و نەخۆشیەکانی دڵ و پێویستە ئەمانە هەم کە ئەمە شتێکی ئاساییە و کە دەبێ بکرێت. بۆ بۆیە هەموو ئەگەر پێ دەوێت دەوێت ئەزمونێکی تایبەتی تەندروستی هەبێ دەبێت background لەسەر زۆرێک لە نەخۆشیەکان پیا بکرێ بە هەموو بەبێ جیاوازیەکان هەندێک جار هەندێک جار قورسی و ئاڵۆزی ڕۆدەدا پێویستت بە نەشتەرگەریەکی زۆر باشەیە بۆی کە ئەنجامێکی باش هەبێ لەو قورسی و ئاڵۆزیە بێتە دەرەوە بۆیە ئەمانە زۆر زۆر گرنگە کە بتوانێ ئەو کەسە دەکە ئەزمونێکی زیاتری هەیە بێ پێویستی زیاتری لە بەردەسێ وە ستافێکی باشی هەبێ کە بتوانێت زیاتر وەبتوانێت وەکو پێشووتریش من پێ پێم وتی کە چەندین پرۆژێکتی تازێ و بتوانێت کاری زیاتر بۆ نەخۆشیەکان بکرەوە ڕێگری کەمتر لەوە بکرێ کە ئاڵۆزی بدرێتەوە ئەگەمێ تۆ قسە من بەشێکی گشتی قسە و لەگەڵ دکتۆرەکانمان کردووە ئەوانیش قسەیان کردووە و ئێوە زانیاری و ئەزمونەکانتان گۆڕیوەتەوە وەکو بە شێوەیەکی گشتی و ئەزمموی دکتۆرەکانی ئێرە دەبین background ی پزیشکی دکتۆرەکانی ئێرە چۆن دەبینی من وەکو خۆی دەبینم زۆر زۆر باشە من قسەم لەگەڵ زۆر زۆریان کردووە و هەمویان بیرۆکەی زۆر باشیان هەیە و هەوڵ دەدەن کە زیاتر بەرەو پێشەوە بڕۆن و هەوڵی زانست و زانیاری کە کاری تیمی زۆر زۆر لێرێ لە کوردستانی عێراق و هەروەها بەهۆی بەهۆیەوەی نەخۆش تەنها پێویستی بەوە بە چارەسەری ئەوە نییە کە هەر زانیاریە کۆنەکان هەبێت یاخود پشتگوێ بخرێ بەڵکو دەبێ بۆیە ئەمە وا دەکات کە ئەوان بڕۆن بەرەو مردن و بەرەو نەخۆشە بەڵام دکتۆرەکان دەتوانن ژیانی زیاتر زۆرتری هاوڵاتیان ڕزگار بکەن بۆیە ئەمە زۆر زۆر گرنگە کە بتوانن زانیاری زیاتریان دەستکەوێ ئامێری باشتر بهێنن و کاری زیاتر. زیاتر بکەن بۆ ئەو نەخۆشانە و کارێکی زۆر زۆر باشتر بکەن بۆ ئەزمموی خۆیان زیاتر بکەن بۆ بۆ کۆمەڵگاکەی خۆیان بۆ داهاتوی خۆیان وەکو پێشووتریش منتووە هەمووان بێکەوە دەتوانن چارەسەری ئەوە بکەن دەتوان ئەم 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 جیاوازەی لە 20 ساڵی پێشووتردا هەبووە و دەکرێت جیاوازتریش هەبێت. بۆ ئێوە گرنگترین پرسیار بێت و دەیکەم بە پرسیاری کۆتایی ئەم دیدارە لەگەڵ جەنابی پرۆفسۆری یاریدەر دکتۆر کەیهان. I just said in Kurdish. من تەنها بە کوردی وتم ئەم پرسیارە لەواچێ زۆر زۆر پرسیارێکی بێوێ بۆ هەمویان دەمەوێت لە دکتۆر کەیهانی بکەن. من دەمەوێت ئەمە دەکەمە کۆتا پرسیارم بۆ لەگەڵ بەڕێزیان بە سوپاسەوە. ئێوە ئێوە دەزانن لە تەندروستیدا نەخۆش نەخۆش لە ناوەی شار و لە دەرەوەی شار دەیانوێت چارەسەر وە بگرن بۆیە زۆرێک لە نەخۆشەکان دەڕۆن بۆ ئێران بۆ ئەمریکا بۆ بەریتانیا بۆ چارەسەرکردنی کە ئەمە ئەمە بیر و بۆچونیان ئەو بیر و بۆچون و هەندێک جار وا بیر دەکەن کە دەرەوە باشترە بۆ بۆ چارەسەرکردن بۆ وەرگرتن ئەم ئێمە باسی خۆمان دەکەین وەکو بەشێک لەم ژیانە بەشێک لەم وڵاتە و هەندێک هەیە کەم هەندێک نەوهگەزە دەکرێت منداڵێکی هەبێ نەخۆشی هەبێ لە دڵ لە دڵدا تۆ باوەڕت بەوە هەیە کە کاتێک دەچێتە لای دکتۆرێکی خۆمان پێشنیاری ئەوی بۆ دەکا کە بچێ بۆ ئێران تۆ لەگەڵ ئەمەدای یاخود نا ئەگەر من ئەم پرسیارم بە هەمان شێوە لێ بکەن تۆ هەوڵ دەبی تواناکان و دەرمانی ئێمە لێرەدا بەشی پێویستە بۆی کە لێرە چارەسەر بکرێن یان بڕۆنە دەرەوە. نەخێر من باوەڕم وایە کە ئەو background ەی لێرە هەیە و ئەو زانست پزیشکی کە لێستا لێرەدا هەیە لێرەدا زۆر زۆر باشە و دەتوانن چارەسەری نەخۆشەکانی خۆیانی پێ بگەن دەتوانن چارەسەری زۆرێک لە دەتوانن پرسیار بکەن دەتوانن داوای هەندێک لە توانا بکەن لە دەرەوە بۆ هەندێک لە case ەکانە کە دەکرێت قورس و ئاڵۆز بێ بەڵام لێرە دەتوانێت چارەسەرکردن هەیە ئەمە گرنگ نییە هەندێک بابەت هەیە دەکرێت ئاسان نەبێ بۆ هەندێک نەخۆش کە بتوانێت چارەسەری پێویست وەربگرێ ئەگەر ئەگەر بچێتە بۆ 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 ئەڵمانیا بۆ چەند شوێنێکی جیاواز بۆ بەڵام هەندێک شت دەبێتە کێشە بۆیان لە بەردەم نەخۆشە بەڵام لێرەدا دەتوانم بڵم هەموو شتێک هەیە. دەتوانێت هەموو شتێکت دەست کەوێت کە بتوانێت چارەسەری نەخۆشیەکە پێویست ناکا بینێری بۆ شارێکی تر بۆ وڵاتێکی تر دەتوانن خۆیان لێرەدا چارەسەری نەخۆشیەکان بکەن هەندێک لە case ەکان هەیە هەر پێویستی بەیشتنە کێشەیەکی دروست کردووە دەتوانرێت چارەسەری بکرەوە چەندین کێشەی تریش هەیە دەکرێ لەو کاتانە بڵێ بینێرێتە دەرەوە یان هەندێک کێشە هەیە لە نەخۆشەکە ناتوانێت بە فڕۆکە بڕات و گەشت بکە دەبێت لێرەدا چارەسەری بکەوە پێویستی بەوە هەیە کە چارەسەری بۆ بکرێ بۆیە هەندێک لەو نەخۆشیانە هەیە کە کە ئەم کێشیانیان بۆ ئەگەر بینێری بۆ شوێنێکی تر بە بە سەیارە بێت بە فڕۆکە بێ بە هەشتێکی لاچێ کێشەکەیان بۆ زیاتر بکە دەتوانێت دەتوانێت بگاتە چەند شوێنێکی تر کێشەکانیان بۆ قورستر بێتەوە وەک لەوەی کە خۆیان لە پێشتوتر بۆیە پێویستە زۆرترین کات پشت بە وڵاتەکەی خۆت بەو تیمەی خۆت ببەستی کە لێرەدا هەیە لە وڵاتەکەی خۆتا پێویست بە بچوونە دەرەوە ناکە ئەمە زۆر زۆر گرنگە. زۆر سواز بۆ دکتۆران زۆر زۆر سپاس دکتۆر دەتوانین بە نەخۆشەکانمان بڵێ دەتوانن لە وڵاتەکەی خواندا چارەسەر وەرگن و پێویستیان بۆ نییە بچنە دەرەوە زۆر زۆر سپاس دەکەم ئەگەر شتێکت هەیە لە کۆتاییدا بیڵێت من زۆر زۆر سپاس من هیچ شتێکم نەماوە بۆ وتن تەنها ئەوە نەبێ کە کۆنفرانسە سوپاسیان ئەکەم کە بانگێشیان کردم کە وێم بۆ سلێمانی و لێرەدا کە بتوانین پێکەوە بینەوە ئەمە زۆر زۆر مای خۆشحاڵی بوو بۆ من سوپاس بۆ ئێوە سوپاس بۆ هەموو لایەک. سوپاسێکی زۆرەوە بۆ بەڕێز پڕۆفیسۆری یاریدەدەر دکتۆر کەیهان سەیدپوور زەنجانی کە پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی دڵی منداڵانە لە تاران و بۆ خۆی مامۆستایە لە زانکۆی تاران بۆ زانستە پزیشکیەکان کە لێرە وەک وانەبێژ ئامادە بووە و لەگەڵ پزیشکانی ئێمە ئاڵوگۆڕی زانیارەکانی کردووە و سوپاس بۆ خوا و سوپاس بۆ هەموو پزیشکانمان کە لەوە تێگەیشتین. ئێمە پزیشکانمان توانای زانستیان ئەوەندە باش و ئەوەندە بەرزە کە خوا نەخواستە ئەگەر منداڵەکانمان نەخۆشی دڵیان هەبوو پێویستمان بە سەفەرکردن نییە بۆ دەرەوەی وڵاتی خۆمان و جگە لەوەی کە سەفەرەکە مەترسیی زۆر لەسەر ژیانی منداڵەکە دروست دەکات و ئەرکێکی مادی زۆر ئەخاتە سەر دایک و باوکەکە، توانای پزیشکان و توانای نەخۆشخانەکانی خۆمان ئەوەندە باشە کە بتوانێت خزمەتی منداڵەکانی ئێمە بکا. ئەمە قسەی من نییە، قسەی جەنابی پڕۆفیسۆر زەنجانییە. پاش کەمێکی تر لەگەڵ یەکێک لە پڕۆفیسۆرەکان کە لە وڵاتی ئەردەنەوە تەشریفی هێناوە ئەگەڕێمەوە خزمەتتان. ناوبڕێکی کورت و لەگەڵتان بەردەوام ئەبین. سڵاوتان لێبێت و دووبارە هەموو کاتێکتان باش بێ بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان وەک پێشتر لە سەرلەبانێکی زۆ خزمەتم کردن کە دەستگای میدیایی کورسات سپۆنسەری میدیایی ئەم بابەتە زانستیە گرنگە ئەم ڕووداوە زانستیە گرنگەی خستوەتە ئەستۆی خۆی کە بریتە لە شەشەمین کۆنفرانسی نێودەوڵەتی پزیشکانی کوردستانی عێراق پزیشکانی منداڵانی کوردستانی عێراق کۆمەڵێک میوانمان هەیە کە لە وڵاتە جیاوازەکان تەشریفیان هێناوە میوانی پێشترمان لە وڵاتی ئێران تەشریفی هێنابوو ئەم میوانەمان لە ئەردەنەوە تەشریفی هێناوە کە یەکێکە لە گەورەترین پرۆفسۆرەکانی دەستنیشانکردن و چارەسەری نەخۆشیەکانی دڵی منداڵان بەڕێز دکتۆر علی ئەلحەلەبی کە لێرە میوانە و بۆ خۆی ڕاوێژکار ئەم لە پلی ڕاوێژکارە ڕاوێژکاری نەخۆشیەکانی دڵی منداڵانە، کار دەکات بۆ ئەوەی کە خزمەتی منداڵان بکا لە سەرتاسەری جیهانا و چەند جارێک هاتۆتە کوردستان و عێراق و وڵاتانی دەوروبەر و پزیشکان پێدەگەیەنێت. دەمەوێت چەند خولەکێک لە کاتیان بگرم و ئەو زانیارانەی کە پێویەتی بیخەمە خزمەتی ئێوە. مرحبا بك في السليمانية. بەخێر بێ بۆ سلەیمانی بەخێر بێ بۆ سلێمانی من دەمەوێت جارێکی تر بە ئینگلیزی قسە بکەم. کە ئەرکی تەرجەمەکردنی ئەم بابەتەی لە ئەستۆ گرتووە. دکتۆر بەخێر بێی جارێک تر بۆ سلێمانی بۆ کوردستان عێراق وەکو دەتوانم سوپاس بۆ خوا لە سیڤی بەڕێزتانەوە خوێنومەتەوە تۆ ژمارەیەکی زۆر لە ئەزمون و لە چەندین ناوچەیەکی جیاوازەیە سوپاس بۆ خوا دکتۆر من دەمەوێت پرسیاری پێش پێش ئەوەی بەرنامەکە تەزە قسەمان کردووە بۆ ئەمە یەکەم جارتە کە بێتە سلێمانی چەند چەند جاری تر هاتووی بۆ عێراق و وە چیت کردووە لە کوردستانی عێراق من چەند نەخێ چەند جارێک هاتوومەتە سلێمانی و هەرێمی کوردستان و چوومەتە بەغداد و و لەوێدا چەند دەستمان کردووە بە ڕاهێنان بە ژمارەیەکی زۆر و کە من خۆم سەرپەرشتیار ڕاهێنانەکان دەکرد کە بتوانین کە بتوانین لە ڕاهێنانی زیاتر بۆ کەسانە بکەین لە نەخۆشیەکانی دڵ و بە تایبەتی نەخۆشیەکانی دڵ و ئەوانەی کاریگەری لێ سەر دەکا بەبێ ئەوەی پێویستیمان بە نەشتەرگەری هەبێ. ئەگەر بتوانانی ئەگەر مناڵێک هەبێت و پێویستی بەوە چە کون بێت و کە بتەوێت ئەو ئەوانە بتانی بۆی داخێ بە بێ ئەوەی نەشتەرگەری بکەیت بەڵێ بەڵێ ئەم ئەوەی کە ئێمە باسی لێ دەکەی باس ئەو ڕێگایانەمان کردووە کە چۆن بتانی بەبێ بە پێوەی کە نەشتەری بکە قەستەڕە بە لە ڕێگەی قەستەڕەوە کە بتواندری چارەسەری دڵی ئەو منداڵە بکە و لە ساڵی 2003 و 2004 من چەند جارێک هاتوومەتە بەغداد و ڕاهێنانمان کردووە بە دکتۆرەکان و بۆ چەند کەسێک کە پێویست بە لێرەدا بتوانین ڕاهێنانیان بکەین و دوای ئەوە کە بارودۆخەکە ئیتر بەرەو تێکچوون چوو هاتوومەتە هەولێر و و لەوێدا لە نەخۆش یەکێک لە نەخۆشخانەکانی ئەوێش بە هەمان شێوە لە سەنتەرەکاندا ڕاهێنانمان کردووە و هەوڵ دەگرەوە دەتوانم بڵێم دوای چەند ساڵێک لەوەش هاتوومەتەوە بۆ چەندین کۆنفرانسمان کردووە و چەندین نەشتەرگەریمان کردووە و چەندین ڕاهێنانمان کردووە لە چەند بوارێکی جیاوزە بەڵام بەڕاستی من لە عێراقدا و هەستەکەم شتێکی زۆر نزیکە لەوە دەتوانی کاتێکی خۆشی ببێ سەبارەت ئەی بە سلەیمانی بۆ سلێمانی یەکەم جارتە؟ نەخێر لە سلێمانی چەند جارێکی تر هاتووم دکتۆر ئاسۆ یەکێکە لە ڕەفیقە هاوڕێ نزیکەکانم و چەند جارێک هاتووم بۆ لای بەڕێزیشیان. ئەوەی کە من لەوێ دەمەوێت داوای لێ دەکەم بە پێی ئەو ئەزموون و پسپۆڕیەی کە بەڕێزتان هەیەتی هەتە توانیوتە و ئەوەی لە دەست بێت توانیوتە و پێش پێشەوەی بێت و لەگەڵ دکتۆر سەنجاریشدا قسە کردووە و هەود ڕاهێنان کردووە و چوویتەتە ئێران لێش ڕاهێنان کە بەڵێ ئێمە کە من کە چوون بۆ ئێران لەوێدا کە ڕاهێنانمان کردووە و لەوێدا چەند ئەزمونێکمان بەدەستێناوە و من ئەوەی کە دەمێت دەمێ ئاسێ سەبارەت بە چارەسەرەکان و دەرمانەکانە لە عێراقدا بۆ دەتوانی چی بڵێ لە عێراقدا و باوەڕ هەیە باگراوەندی پزیشکی لەم وڵاتەدا چۆنە و چۆن هەڵێ دەگرتێنی بەراوردێکی ئەگەر بکەی بە بەریتانیا و لە زانست لە شوێنەکانی تورە لە عێراق جا بە هەمان شێوە دەتوانی بڵێین بە هەمان بەراوردێک دەکرێت ئەوەی کە من لێرەدا دەمێ دەمێ پرسیاری لێکەم چۆن چۆن دەبێن ئاستی دەبینی ئاستی چارەسەر و دەرمان و پێویستەکان لە کوردستان و لە عێراقدا چۆنە دەتوانم بڵم ئاستێکی زۆر باشدایە سەرەڕای هەموو ئەوەی کە ئەگەر تۆ بتێ بەرابەر بەریتانیا کە دەتوانم بڵم جیاوازێکی زۆر زۆر هەیە لە نێوانیان هەریەکەی لە بیر و بۆچوونی خۆی بە پرۆتۆکۆڵی لە وڵاتەکەدا دەبێت دەڕوا بەڵام توان بڵێ بڵێم چارەسەرەکان وەکو یەکە و کاریگەری کارەکان وەکەوە لەگەڵ ڕۆشتنی کاتا گۆڕانکاری بەسەردەدەیە و هەر وڵاتێ بۆ وڵاتێکی جیاوازە خوێندنگاکانی فێرکردن و چارەسەرکردن جیاوازە بەڵام ئەگەر ئەگەر بەڵام لە چەندین خوێندنی جیاواز و لە چەندین خوێندنگای جیاواز بێ و بە پێی بیر و بۆچوونی من ئەمە بەپێی ئەو ڕۆشانی کە لە وڵاتەدا پێدا و هەنجە بابەتێکی تردا کە پێیدا دەڕوا دەکرێت جیاواز بێ بۆیە هەندێک شت هەبێ لە کاتی بەراوردکردندا بیری لێ بکرەوە بۆیە لە عێراقدا ڕەوشی ناخۆشتر بەسەریا دادۆکە من ئەوە دەزانم کە دەتوانم بڵم لە عێراقدا جۆرە دڵنیاییەک هەیە دەتوانم بڵم لە ئەردەن باشترە لەوە هەندێک شبابادەیە دەکرێت ئێرە خراپتر بێت لە چەدێ بەڵام لێرەدا دەتوانم بڵم background ێکی تەندروستی زۆر زۆر باش هەیە بۆ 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 بەرەپێچون لە ڕووی پرۆتۆکۆلۆ بۆ هەموو تاکێک بە بێ جیاوازین لە هەموو بارودۆخەکانە کە دەتوانێت چارەسەر کرد ئەگەر باسی ئێران بکەین لە ئێران جا دەتوانێت چاسی ئەو جیاوازە کرد ئەگە باس لە هەرێمی کوردستان بکەین دەتوانم بڵم لە هەرێمی کوردستان دەدو لە هەموو بڕێکەوە باشترە و من بۆ ماوەی سێ ساڵێک دەبێت کە نەچوون بۆ بۆ بەغداد نازانم بە تەواوەتی بارو ڕەوشەکە لەوێدا چۆنە بەڵام لە هەرێمی کوردستان background ێکی باش هەیە کە بتوانێت خزمەت گوزارێکی باشەیە کە بتوانێت چارەسەری پێویست بۆ نەخۆشەکان و هەروە ئامێری پێویستیش هەیە بەڵێ ئامێری پێویستە بۆ چارەسەرکردن بەڵێ دەتوانی و ئامێرانی دەتەوێت بەدەستی بێنی و بتانی دەست بکە ئێمە باسی باسم من ئەمە بیر و بۆچوونی خۆمە کە باستان بۆ لێوە دەکەن کە بتوانێت لێ سوودی لێوەربگیرە ئەمانە بە هەندێ ڕێگای زۆر هەیە کە دەتوانێت لێوە گەشەی پێ بکات و زیاتر بەرەو پێشەوە بڕۆ ئەمانە شتی زۆر سادەن کە بتوانن لە ڕێگای لێکۆڵینەوەکان و ئەو approach ان کە بتوان زیاتر بەرەو پێشەیە هەروەها لە کاتی کردنەوەی نەخۆشی دڵ بەکراوەیی و هەردوو لە قەیسەریش دەتوانین پێشکەوتن هەبێ و کەسانی زانست و بچێت من دەمەوێت لەوێ قسە پرۆفیسەر زەنجانی باسی لە نەخۆشەکانی دڵ دەکا بۆ باسی لە نەخۆشی مناڵام کە لە یەک مانگی و دوو مانگی لە دای بێگان بۆی کە بتوانێت ژیانی ئەو مناڵانە بکە بۆ کە بتوانێت ژیان کە بتوانێت ژیانی ئەو مناڵانە ڕزگار کا کەمتری تێچێت و بتوانێت بە کەمترین مەترسی لێ دێەوە تۆ باوەڕە بەوە هەیە دوی چی بکرە بۆ دڵی ئەو منداڵە ئەگە بەراوردێ بکەی بەو نەشتەرگەریانەی کە دەدا دەکرێ. ئەگەر من بەشێکی باس بەشێکی گشتی نەخۆشیەکانی دڵ بکەم بۆ منداڵان کاتێک کە منداڵێکە لە دایک دەبێ مانگێکە یان دوو مانگە دەکرێت لە چەند کیلۆیەکی کەم دابێ بۆیە قورس دەبێ بۆ ئەنجامدانی نەشتەرگەریە ئەم ئەمە قورسە قورسەوە زۆر زۆر بچووکەوە دەبێت چارەسەرێکی خێرایی بۆ بکرێ ئەم ئەم مناڵە کە دەکرێت کیلۆ و نیوێ دوو کیلۆیە بێ پێویستی بەچێت ئەمانە زۆر زۆر قورسە دەبێت لە یەکێک لە سنت باشترین سنتەر چارەسەری بۆ بکرێت ئێمە باسی ئەوە ناکەن ئەو سنتەرە چاکە بێ لە ئەردەن بێ لە عێراق بێ لە هەر شوێنێکی تر بێ دەبێت لە شوێنێکی زۆر زۆر باش بێ کە چارەسەری پێویست بۆ ئەو مناڵە بکرێت بەڵام چوونە دەرەوە و سەرفکردنی پارەی ئەمانە چارەسەر نییە بۆ ئەو مناڵە ئەوەی کە زۆر زۆر گرنگە بۆ ئەوەیە کە بتوانێ لە سنتەرێکی زۆر باش چارەسەر بۆ ئەو مناڵە بکرێن پێشووتریش لە دگەڵ دکتۆر ئاسۆ قسەم کردووە لێرەدا لە سلێمانی ئاستی زانستی زۆر زۆر پێشکەوتوو بووە و دەتوانین چارەسەری زۆر بە زۆر باشی ئەو نەخۆشیانە بکرێ و بتوانێت سوودی لێ وەربگرێ بۆیە بۆیە ئێمە ئەوەی کە کە ئەوەی ئێمە کە لە توانامان نابێ دەیکەین کە بتوانین نەشتەرگەری نەکەین بۆ ئەو ئەو کەسانەوە بتوانین لە ڕێگەی قەیسەریەوە چارەسەر بکەین نەشتەرگەری مەترسی زۆرترە و ژیانی و مناڵانە زیاتر دەکاتە مەتەوە ئاڵۆزترە بێ و شتە کێشەکان قورستر دەکات لەسەر نەخۆشەکە و دکتۆرکە هەوە هەروەها بۆ تەمەنەکانی تریش کە ئێمە باس لە نەخۆشی دەکەین دەکرێ ئەو دڵە بتوانێت کاری دەکرێت دواتر کاریگەری هەبێ بۆیە ئێمە هەوڵ دەدەین زۆر زۆر گرنگە کە ڕێگایەکی تر بدە دەستەوە و هەچ کاتێ بتوانین لە ڕێگای قەیسەریەوە بتوانێت چارەسەری ئەو نەخۆشیە بکرێ زۆر باشتر دەبێ ئەمانە زۆر زۆر گرنگە بۆ هەموو نەخۆشێک بەڵێ ئەمە دکتۆر ئەمە ئاسان نابێ بۆ هەموو کەسێک. ئێمە باسی لە تواناکانی مرۆڤ دەکەین مرۆڤیش تواناکانی دیاری کراوە و بازلەوە وەکو پێشووتریش بەڕێز دەکرێت هەموو ئەو ئامێرانە ئامادە نەبن کە پێویستە پێویستە بۆ کەسە background ێکی هەبێ پێویستە گرنتی هەبێ من دەمەوێت لێردا پرسیاری ئەوە لە تۆ بکەم کە بتوانێت چارەسەری ڕۆشنبیری و چارەسەری دەرمانەکان چۆن دەبێ بێ بۆ کاتێک ئەو دکتۆرە زانکۆ تەواو دەکا پێویستی بەوەیە کە زانیاری زیاتر هەبێ بێت ئەم کۆنفرانسانە بتوانێ ئەزمموی زیاتر لە شوێنەوە برگا تۆ لە ئەم کۆنفرانسە چۆن لە چۆن دەبینی بۆ یەکێکە بێ زانستەکانی زیا بکە ئەو بۆ کە بتوان ئەنجوم کە بتوانێت زانیاری زیاتر بکەن بەڵێ بەڵێ منیش لەم کۆنفرانسانەوە ئەزمون وەردەدەگرم گو بۆ گۆڕینەوە بیر بۆچە بەڵێ ینی تۆش بە هەمان شێوە سوودێ لێ بگە بەڵێ ئەم کۆنفرانسە تەنها بۆ نییە کە بیت و بەشدارکە بە بەڵکو ئەمەیە بۆ ئەوەیە کە لێی فێر و بی بیر بۆچوونەکان بگۆڕیتەوە بۆی بتوانین لەم کۆجۆرە کۆنفرانسانە زانیاری زیاتر دەست بێگە کۆنفرانس ئەمانە کارێکی زۆر گەورەیە بۆ پێشکردنی بواری تەندروستی لە هەموو بوارەکان دۆ زۆر زۆر گرنگە بۆ هەموو بوان کە بتوان بەشداری تێپێ بکەن و کە بتوانن بیرۆکەی باشتری لێوەر بێ بیرگیری و بتوانێت توانای ئەو کەسە بۆ خزمەتکردن زیاتر زێ بکە بەڵێ ئێمە پێویستیمان بەم جۆرە کۆنفرانسان لە دو ساڵی ڕابردووەوە زیاتر پێویستیمان پێوە بووە کە بتوانین وانەی زیاتری لە وەربگرین و کە بتوانین هەمووان بێکەوە و کاریگەری لەسەر هەمووان دەبێت کە بتوان ئێمە کاتێک قسە دەکەین سەبارە بە چەند بابەتێکی جیاواز دەکەین تۆ لێرەدا زانیاری وەدەکە چەند بابەتێکی جیاواز بەبێ کە هەموو داریارەتی دەردەبێ کە بتوانێ کە بتوانێت چارەسەری بۆ هەمووان هەبێ دکتۆر من دەمێ ئەمە بکەمە کۆتا پرسیارم. دەمێ پرسیاری کە لە هەمان لە پرۆفیسۆر پێش تۆش کردومە کاتێک کە منداڵێک نەخۆش دەبێت بە تایبەتی لە نەخۆشی دڵدا نەخۆشی پرۆفیسۆرەکەیتە کە بەڕێزت وەکو ڕاوێژکارێکی لەلایەن دکتۆرێکەوە تۆ هیچ کاتێک ئامۆژگاری دایک و باوکی نەخۆشەکان دەکەی کە بچێتە وڵاتێکی تر بچێتە ئەردەم بچێتە شارێکی تر ئەگەر بە ئێمە بە زۆر بە ڕوونی قسە بکەین لێرەدا لێ دەبێت ئەو نەخۆشانە ئەو نەخۆشانەی کە دەیانبەنە ئەردەن چارەسەریان بۆکەن چارەسەرەکەی زۆرینەی لێرەشەیە پێویست ناکا بیبێتە چارەسەرکردن و نەخۆشی و هەندێک لە نەشتەرگەریەکان لەش لێرەشدا دەکرێت کرد و کە ئەمە زۆر زۆر باشتر دەبێت بۆ نەخۆشەکە هەندێک نەخۆشەیە دەتوانن گەشت بکەن بەڵام هەندێکیانەیە کە ناتوانن گەشت بکەن بۆیە دەتوانن لێرە چارەسەر بکەن و background ی پێویستەیە لێرەدا کە بتوانن چارەسەری بکەن ئەمە تەنها ئەوە نییە کە بڕۆیت و بڕۆیتە وڵاتێکی تر و چەند بیرۆکەیەک وەرگریت و بەڵکو ئەوەیە کە بچیتە بۆ شوێنێ بۆ شوێنێکی باش و بۆ چارەسەرێکی پێویست. زۆر سوپاس دکتۆر بەخێربێی بۆ سلێمانی گەورەوت کردین. دکتۆر باس بکەم کە جێگەی شانازیە جێگەی خۆشحاڵیە سپاس بۆ خوا کە ئێمە ئەو پاشخانەمان هەیە لێرە ئەو ژێرخانە زانستی و و هەروەها ئامێر و و هەروەها پزیشکانی زۆر باشمان هەیە کە بتوانن لە کوردستانی خۆمانە ئەو مناڵانی کە دڵیان کونە بە قەستەرە بتوانن ئەو حاڵەتانی کە دەکرێت چارەسەر بکرێت چارەسەر بکرێن و و پێویستیان بە سەفرکردن نەبێت بۆ دەروی کوردستان تەنها لە هەندێک حاڵەتی زۆر پێشکەوتووە advance ە کە زۆر زۆر کەمن ئەم حاڵەتانە بەراورد بە حاڵەتە عامەکان پزیشکانی خۆمان دەتوانن منداڵەکانی ئێوە بین و دەستنیشانیان بکەن و چارەسەریشیان بۆ بکەن کە ئەمە قسەی من نییە و قسەی میوانەکانی منە کە لێرە ئامادە بوون. ان شاء اللە سبەینێ کاتژمێر نۆی بەیانی و کاتژمێر سێی پاشنیوەڕۆ دووبارە دەگەڕێمەوە خزمەتتان بۆی کە خزمەتکاری ئێوە بین. لێرەدا بە خواتان ئەسپێرم ئەگەڕێینەوە بۆ کوردسات کۆتایی پێهێنین بەم گواستنەوەی کۆنفرانسەکە بە کارەکەی من ان شاء اللە سبەینێ ئەگەڕێمەوە خزمەتتان. ڕۆژ و ڕۆژگارتان شاد بە خواتان ئەسپێرم و خواتان لەگەڵ.